دێ کاکە. لاپەڕە 48. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. گەیشتینە لاپەڕە لە کن تەبعەکەی کنە من لاپەڕە 48 لە شەرحی أيها الولد. ئیمامی غەزالی دەفەرمێ حەدیثێکی پێغەمبەری هیناوە عەلەیهی سەڵات وەسەلام کە بە سەحابەکەی فەرمیا فلان لا تكثر النوم بالليل فإن كثرة النوم بالليل تدع صاحبه فقيرا يوم القيامة. فەرمووی ئەی فلانەکە زۆر مەنوو بە شەو، چونکە زۆر نووستن بە شەو خاوەنەکەی فەقیر دەکا لە قیامەتدا. ئینجا هەندێک ئاەت دەینی فەرمی أيها الولد، ئەی ڕۆڵە شیرینەکەم. لە هەندێک تەبعەی دەڵێ أيها الولد المحب، ئەی ڕۆڵە خۆشەویست، کوڕە خۆشەویستەکەم، شیرینەکەم. چونکە زۆر جار مامۆستا لە باوک لە پێشترە، لەبەرئەوەی باوک زیاتر دنیای کوڕەکەی خۆش دەکات، بەڵام مامۆستاکە هەم دنیا هەم قیامەتەکەی خۆش دەکە، ئەو مامۆستای کە ئەو داینایە و ئەو مەرجانەی لێ بێتە جێ. ئینجا پەروەردگار دەفەرمێ ومن الليل فتهجد به، ئەوە ئەمرکردنە. وبالأسحار هم يستغفرون، ئەوە شکرکردنە. والمستغفرین بالأسحار، ئەوەش ذکر کردنە. حەدیسەشکەی پێغەمبەری دێنتەوە علیە الصلوة والسلام دەفەرمێ ثلاثة أصوات يحبها الله تعالى، سێ دەنگ هەیە، سێ سەوت هەیە، خوای گەورە ئەو سێ سەوتەی زۆر پێ خۆشە. یەکەم صوت الديك، دەنگی کەڵەشێر، صوت الذي يقرأ القرآن، دەنگی ئەو کەسەی کە قورئانی دەخینی، و صوت المستغفرین بالأسحار، و دەنگی ئەوانەی کە بەیانیان داوای لێخۆشبوون لە خوای پەروەردگار دەکەن. اینجا دەفەرمێ سفیانی ثەوری ڕەحمەتی خوای لێبی دەفەرمێ إن الله تعالى خلق ريحا، خوای پەروەردگار بایەکی دروست کردیە تهب وقت الأسحار، ئەو بایە هەڵدەکاتن لە کاتی بەرەبەیاندا، تحمل الأذكار والاستغفار، زکرەکان و ئەستەغفروڵڵایەکان لەگەڵە خۆی هەردەگری ئەو بایە، إلى ملك الجبار، لە بۆ لای اللە جل جلالە. و پاشان دەفەرمی إذا كان أول الليل، ئەگەر کاتێک کە سەرەتای شەو داهات، ينادي مناد من تحت العرش، ئەو هەر قسەکەی سوفیانە کە ئەوە دەڵێتن، دەفەرمێ لە ژێر عەرشەوە خوای پەروەردگار بانگ دەکا، ألا ليقم العابدون، با هەستن ئەوانەی کە بەندایەتی خوای پەروەردگار دەکەن، فيقومون ويصلون ما شاء الله، ئەوانە هەردەستن ئەوەندەی کە توانایاندا هەیە نوێژ دەکەن. ثم ينادي مناد في شطر الليل، ئەوجە لە نیوەی شەو، کەواتە لە بیدایەتی شەو کەسانێکی پیاوانێکی خۆی هەیە لە ناوەڕاستی شەو دەفەرمێ ألا ليقوم القانتون، با ئەو کەسانە هەستن کە قانتن، ئەوانە هەڵدەستن، ويصلون إلى الأسحار، هەڵدەستن هەتا وەکو نێزیکی بەرەبەیان خەریکی نوێژکردن دەبن. فإذا كان السحر، ئەوجا ئەگەر کە بەیانی داهات، ينادي مناد ألا ليقم المستغفرون، کاتێک کە بەیانی داهات وەختی نوێژی بەیانی بانگ دەکرێت کە هەڵبستن ئەو کەسانەی کە دەیانەوێت داوای لێخۆشبوون لە خوای پەروەردگار بکەن و ئیستیغفار بکەن، ئەوانەش هەردەستن و داوای لێخۆشبوون لە خوای پەروەردگار دەکەن. فإذا طلع الفجر، ئەگەر نوێژی بەیانی ڕۆیشت و ڕۆژ هەڵات، نادى مناد، ئەو کات بانگ دەکرێ ألا ليقم الغافلون، بە ئەو کاتی ئەو کەسانە هەربستن کە کەسی بێ ئاگان، چونکە تەواو وەختەکەی کۆتایی پێهات، لە سەرەتای شەو هەر نەستای، لە ناوەڕاستەکەی هەر نەستای، لە لای کۆتاییەکەی هەر نەستای، لە بەیانیەکەی هەر نەستای، هەتاوەکو ڕۆژهەڵات و کۆتایی پێ دێتن ئەو کاتی فيقومون من فراشهم، ئەوجا ئەوان لە جێکانیان خۆیان هەڵدەستن، من فروشهم، جێگاکانیان، كالموتى نشروا من قبورهم، وەک چۆن مردی زیندی دەکرێتەوە ها هەڵدەستیتن. ئەوانەی کە هەڵناستن هەتاوەکو بەیانی بەوانەی دەشبهێنی کە مردینە زیندوو دەکرێنەوە، کو وەکو ئەو مردیانە مەشهەدی ئەو مردیانە کە هەڵدەستن. ئینجا دەفەرمێ أيها الولد، ئەی ڕۆڵە شیرینەکەم. يروي في وصايا لقمان الحكيم لابنه أنه قال ڕویە یەعنی ڕیوایەت کرایە یەعنی بیندرایە ڕیوایەت کرایە لە وەسیەتەکانی لوقمانی حەکیم کە ئامۆژگاری کوڕەکەی کردیە کە فەرموویتی ڕۆڵە شیرینەکەم لا تەکونەنە دیک و ئەکیەسە مینک نەکەی بە هیچ نەوعەکی کەڵەشێر زیرەکتر بی لە تو ينادي بالأسحار وأنت نائم کەلەشێر بەیانیان بانگ دەداتن خەڵکی هەردەستێنی کەچی ئەتو نووستی نەهێڵی کەڵەشێر لە تو زیرەکتر بێ ئەوجە کەڵەشێر وەختی ها بەیانێکی زوو دەست بە بانگدانی دەکاتن کەواتە فەرمی نەکەی ئەوها ئەوهات لێ بێ ولقد أحسن من قال بەڕاستی ئەو کەسە جوانی گوتیە کە ئەو شعرەی گوتیە ئەوجە ئەو شعرە الله أعلم ئەوە شعرەکەی مەجنونیە کە بەسەر لەیلایدا دەڵێتن دەرە لە تاریکی شەوکە جێ بیستی دەنگی کۆترەکەی بووم کە لە سەر چیلکە دارەکی بە شەو ئەو کۆترە خەریکی ئەوەی بووە نلکە و نارەی بووە ئەو کاتێش کە ئەمن وإني لنائم ئەو کاتی ئەمن نووسبووم نووسیمە لەو کاتێک کە ئەو کۆترە خەریکی پاڕانەوەیە تەسبیحاتی خوای پەروەردگارە كذبت وبيت الله درۆ دەکەم سوێند بە ماڵەکەی خوای پەروەردگار لو كنت عاشقا ئەگەر ئەمن برێم عاشقم درۆ دەکەم لۆ لەبەر چ درۆ دەکا لەبەر ئەوەی ئەو کۆترە بە پێشی کەتیە لە گریان چونکە ئەو کۆترە ئەوە خەریکی نرکە و ناڵە و پاڕانە و زکرە لەگەر خوای پەروەردگار مناجاتە ئەو دەرێ ئەمەم برێم عاشقی خوای گەورەمە کەچی کۆترەکە لە پێشە من بە پێشە من کەتبی نا درۆی دەکەم شتی وام نەکردە أأزعم أني هائم ذو صحابة دەڵێ ئەمن وا گومان ببەم کە من بەڕاستی کەسێکی عاقڵم کە کەسەکم خۆشەویستی وای لێ کردم و ئەو پەڕی خۆشەویستیم هەیە بەڵام نا شتەکەم وە نییە ئەمن ناگریم ولا أبكي وتبكي البهائم ئەمن لە بۆ خۆشەویستەکەی خۆم ناگریم کە بە حسابی خۆم ئەمن مەجنون بە حسابی خۆی عاشقی لەیلایە وەنیە لە بۆ خۆشەویستەکەی خۆم ناگریم ئەوها ئەو نرکە و ناڵەیەم نییە بەو نیوەی شەوە و بە ئاگا بم کەچی ئەو کۆترا ئەو نرکە و ناڵە و تەسبیحاتەی هەیە لەگەر خوای پەروەردگار کەواتە ڕاز ناکەم کە ئەمن دەڵێم عاشقم یعنی مەبەستی چی ئەو نمونەی دێنتەوە ئا ئیمامی غەزالی مەبەستی ئەوەی ئەو کەسەی عاشق بیتن باش ئاگاداری ئەوەی دەبیتن کە لەگەر یعنی لەگەر خاڵقی خۆی چ مناجاتێک دەکاتن یعنی قسەیەک هەیە هەرچەندە قسەکە ئەوە دەڵێ کابرا نوێژی دەکرد یەکێک بە پێشی داهات دەستی لێ ئەوە کرد گۆتی دوایکە لێ بووە گوت کو ئەمنت دیت کە ئەوها بە پێشت داهاتم ئەمن عاشقی کەسەکەم ئاگام لێ نەبوو کە بە پێشە تودا ڕۆشتیمە یعنی هەندە فکرم لێ کردیتەوە هەندە لە ناخەوە لەگەڵی بوومە ئاگام لە پێشە خۆم نەبووە کو ئەتوو ئێستا لە ناو نوێژەی بەرامبەر خاڵقی خوای پەروەردگاری ئاگات لە من بووە. پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەفەرمێ گەر کەسێک بە پێشتدا هات ڕای بگرە بەس قسەکە لە چی دێتن لەوەی دێ کە ئینسان کە چووە ناو نوێژ هەموو بیر و هۆش خۆی یعنی لەگەڵ خاڵق ڕەبت بکاتن وەنی زۆر جیاواز دەبی ئەو نوێژە ئاگای لەوەی نابی کابرا گۆی چووە مزگەفتێ 300 و نازانم چەند گلۆپ بە سەقفیەوە بوو هەمووی ژماردبوو خاوە گوتی لە لای پشتەوە نوێژمان کرد وڵا نازم ژمارەکەی گۆ 200 بوو 300 بوو شتێکی وا بوو وتی هەمووی ژمارد قڵقل وەچلێ بۆ گوتی ئۆندە گلۆپە بەسەر ئەوە ئەوکەنی نوێژکردنە ها ئەوەکەنی مناجاتە لەگەڵ خوای پەروەردگار هەجە نمونەی ئەو هامان زۆرەوە گوتی مامۆستا مامۆستا گوتی غەرەتمان کردیا گۆتی نا مامۆستا غەرەتمان نەکردێ دەزام ئەمن ڕکعات یەکەم لە فلانە شوێنی بووم دووەم لە فلانەی بووم سێم لە فلانەی بووم چارم لە فلانەی بووم تەکیدم غەرەتمان نەکردیە ئەمن چونکە هەجارە شارەکم بڕی ئەوجا ئەوە هایتمان زۆرمان هەیە لەوانەیە بەسەرە خۆمان داهات بیوەنیە مەبەستی ئەوەیە کە ئەو نمونەی دێنتەوە یعنی ئینسان تێکەڵاوی لەگەڵ خوای پەروەردگار دەبی وای لێ بکە بۆ ئیعتیبارە ئاگای لە دونیا نەمینێ ایها الولد ئەی ڕۆڵە شیرینەکەم خلاصة العلم ان تعلم ان الطاعة والعبادة ما هي. کورتەی زانست ئەوەیە کە ئەتوو علم ئەوەیە کە ئەتوو بزانی تاعەت و عیبادەت یعنی چییە کە ئەتوو لە بۆ خوای پەروەردگاری دەکەی کو لە بۆ خوای پەروەردگاری دەکەی اعلم ان الطاعة والعبادة متابعة الشارع بزانە کە تاعەت و عیبادەت ئەوەیە ئەتوو متابعەی شارع بکەی شارع کە خوای پەروەردگارە وە پێغەمبەری خوای علیه الصلاة والسلام في الأوامر والنواهي لە ئەمر و نەهیەکان هەرچی خوای پەروەردگار فەرمانی کردیە و هەرچی پێغەمبەرەکەی علیه الصلاة والسلام فەرمانی کردیە لە ئەمر و نەهی کردن و نەکردنی شتەکان بالقبول والفعل بالقول والفعل بە قسە و بە کردەوەش ئەتو ئەو شتانە جێبەجێ بکەی کە ئەوان داوایان کردووە یعنی كل ما تقول وتفعل چی دەیڵێ و چی دەیکەی وتترك وتترك قوله وفعله و هەروەها ئەوەی کە وازی لێ دێنی لەوەی کە لە قسە و لە کردەوە یەکون باقتداء الشرع با ئەتوو ئەو شتانەی کە دەیکەی لە قسە لە کردەوە لە هەموو شتەکەت ئیقتدای شەرع بی واتە چ؟ واتە لە ڕێگای شەرعەوە بێتن کەما لەو صمتە وەکو ئەوەی کە کابرا بە ڕۆژی بی یەومە عیدی و ئەیامە تەشریق لە ڕۆژی جەژن یان ئەیام تەشریق چییە؟ ڕۆژی دووەم و سێم و چارەمی جەژنی قوربانەوە نییە؟ لە ڕۆژی جەژن بە بە ڕۆژی بی یان لە ڕۆژی دووەم و سێم و چارەم کە پێی دەگوترێ ئەیام و تەشریق ئەتوو بە ڕۆژی بی تەکون و عاسیەن ئێ خۆ ڕۆژی شتێکی باشەوە نیە برا ڕۆژی شتێکی باشە زۆر جار وێ دەرێ ئەوەی مەکە دەرێ کاکە خۆ ئەوە شتێکی باشە وەنێ دەرێ مەسەلەن سەڵاواتدان لە کاتی تەوقەی نەهاتیە دەرێ سەڵاواتدان باشە کو ئەتوو ڕێگری لێ دەکەی خوای گەورە دەفەرمێ یا ایها الذین آمنوا صلوا وەنیە فعل ئەمرە سەڵاوات لێ بدەن ئێ باشە ئەوە فەرمانی خوایە کو ئەتوو دەرێی وەڵا سەڵاوات دەرێ نا کاکە لەو کاتی لەو کاتی نەهاتیە یعنی تەمەشا بکە ئێستا ئەو باسی چ دەکەن نمونەی بە ڕۆژی دێنتەوە ڕۆژی طبعا لەناو هەموو عیبادەتەکان خوای پەروەردگار دەفەرمی الصوم لي وأنا أجزي به ڕۆژی لە بۆ منە ئەمن دەزانم چ پاداشتەکی دەدەم و چ پاداشتەکی گەورەی هەیە کەچی دەفەرمی ئەگەر ئەتوو بە ڕۆژی بی لە ڕۆژی جەژنەکان یا أيام التشريق تكون عاصيا أو صليت في ثوب مغصوب وإن كانت صورته عبادة تأثم یان ئەتوو جلەکت داگیر کردیە جلەکە لە کابرای بردیە جلوبەرگەکەت بردیە ئەو جلوبەرگەت لەبەر کردیە باشە داگیرت کردیە و لەبەرت کردیە ئێستا نوێژ بەو جلوبەرگەی دەکەی ڕاستە شکلەکە شکلی عیبادەتە نوێژی دەکەی بەڵام دەفەرمێت تأثم تاوانبار دەبێت هەندێک لە زانایان پێیان وایە نوێژ بە جلی جلوبەرگی مەغسوب واتە داگیرکراو دروست نییە هەندێکیش دەڵێن دروستە بەڵام ئەجر و پاداشتی ناگەشتێ بەس نوێژەکەی لەسەر لا دەکەی مەبەستی چیە یعنی ئەتو عیبادەت دەکەی ڕاستە بالفعل دەبینی کابراوان نوێژ دەکاتن جلوبەرگیشی لەبەرە بەس لەبەر وەی شتەکەی موافقی شەرع نییە قبول ناکرێتن دەفەرمێت تأثم تاوانبار دەبی أيها الولد ڕۆڵە شیرینەکەم فينبغي لك أن تكون قولك وفعلك موافقة للشرع پێویستە قسە و کردەوەت موافقەی شەرع بی إذ العلم والعمل بلا اقتداء بلا اقتداء الشرع ضلالة با ئەتو هەر علمت هەبیتن با هەر علمت هەبی برێم فلانەکە زۆر زیرەکە و زۆر زانە با کردەوەشت هەبی برێم فرانەکە زۆر نوێژی دەکە و زۆر ئەوەی دەکا بەس ئەوە ئەگەر لەگەر شەرع مطابق نەبوو چاولێکەر نەبوو لەگەر شەرع ئەوەی خوا و پێغەمبەرەکەی عەلەیهی سەڵات وسلام دەفەرموون ئەوها نەبوو ضلالة گومڕاییە هیچ ئیسفادەی نییە لە بۆ کابرای با هەر وە بکات وينبغي لك ألا تغتر بشطر و بشطح وطامة الصوفية پێویستە لەسەرە تو کە نەخەڵەتێی بەوەی کە ئەو شەتەحات و ئەو لادان و تڕوهاتیەی سۆفیەکان هەیانە لأن سلوك هذا الطريق يكون بالمجاهدة چونکە ڕووکردنە ئەو ڕێگایە چوونە ئەو ڕێگایە يكون بالمجاهدة بە هەوڵ و تێکۆشان لەگەڵ نەفس دەبیتن بەوەی نییە کە ئەتو ئەو شەتەحات و ئەو لادانە و تڕوهاتەی سۆفیەکان دەبینی هاو هو ئەوە برێ وەڵا کاکە ئەوە عیبادەتە نا بەوەی هەر نەخەڵەتێ بەوەی هەر نەخەڵەتێ کە ئەوە عیبادەتە و علمە و شتێکی زۆر نە بەڵکو بەوەیە کە ئەتوو چەند لەگەر نەفسی خۆت هەوڵ دەدەی. وقطع شهوة النفس و هەروەها ڕێگری بکەی لە شەهوەتی نەفس وقتل هواها بسیف الریاضە و هەروەها بیکوژی هەوا و نەفسی خۆت بە شمشێری ریاضە یعنی تەزکیە بە تەزکیەکردن بە شمشێری تەزکیە و خۆ پاکردنەوە پاکردنەوەی نەفس ئەتوو هەوا و نەفسی خۆت بکوژی لا بالطامات والترهات نەک بەو لادان و شتە بەتاڵ و پوچانەی کە هەیە. واعلم بزانە ان اللسان مطلقا بزانە کە زمان لە هەموو شتەکی قسەی دەکا و قسەی هەیە و ها گشتگیرە والقلب مطبق و هەروەها دڵیش نووساوە بە ئەوەی کە هەر شتێک کە مەسەلەن لە بۆ خوای پەروەردگار نەبی یان دڵ نووساوە بە خۆشیەکان مملوءة بالغفلە مملوءە پڕە پڕە ئەو ئەو دڵە لە چ پڕە بالغفلة والشهوة بە بێ ئاگایی و شەهوەت و حەز و ئارەزوو علامة الشقاوة ئەوەش بزانە نیشانەی خراپی کەسەکەیە کە ئەو کابرایە قسە لە هەموو شتێکی دەکا کورە هەر مەوزوعەکی دەرێ ئەو کابرا شتێکی پێیە و قسەی لەسەر دەکە و یعنی زمانی لە هیچ ناگێرتەوە باش خراپ هەمووی دڵیشی ئەوها لەگەر شەهوە تێکەر بووە حتا لا تقتل نفسك بصدق المجاهدة هەتاوەکو ئەو کابرایە ئەو دڵە خراپە ئەو کابرای نەکوژیتن ئەو کابرا ئللا دەبی دەبی کو ئەو شتانە لە کۆرە خۆی بکاتەوە کو ئەو شتانە لا بباتن ها کاکە بەوەی کە بصدق المجاهدەتی بەڕاستی تێبکۆشی لە پێناوی خوای پەروەردگار بەڕاستی جوهدی هەبی هەوڵ بدە نەفسی خۆی پاک بکاتەوە لە پێناوی خوای پەروەردگار. لن تحيا قلبك بأنوار المعرفة کاکە لن تحيا زیندوو نابیتەوە قەلبەک دڵەکەی تۆ بأنوار المعرفة بە نوری ناسینی خوای پەروەردگار ئەگەرە تۆ های لەگەڵ نەکەی وەنیە؟ واعلم بشزانە ان بعض مسالک التي سألتنی عنها هەندەک لەو پرسیارانەی ئەتوو داوات لە من کردیە لا یستقیم جوابه بالکتاب والقول بەو نووسینەی کۆتای پێ نایەت جوابەکان و بە قسەکردن بل ان تبلغ تلك الحالە بەڵکو ئەگەر گەیشتە خۆی گەیاندە ئەو پەڕی حاڵەتەوە بگەشتە ئەو پەڕی حاڵەتەوە خۆت بگەیە ئەو پەڕی لەوەی کە لەو بابەتانە تێبگەی ئەگەر نا بە قسەکردن یان بە بە نووسین ئەو شتانە هەندێک لەو هەندێک لەو شتانەی کە داوا لە من کردیە ناتانم لێرە ئەوها جوابت دەمەوە. تعرف ما هي کە بەخۆت بزانی کە ئەو شتانە چییە یعنی کووە وإلا فعلمها من المستحیلات ئەگەرنا بەڕاستی زانینی زۆر زەحمەتە و مستحیلە لانها ذوقیە چونکە ئەو شتانە بەخۆی چێژە چێژ ئەتوو تامی لێ دەکەی ئێستا مەسەلەن باسی خۆشی ئیمان بکە ئەتو هەر برێ ئیمان ئەوەندە خۆشە ئەوە ئەخەنی کابرا تامی نەکردیە ناتانی بە نووسین ناکرێ نا ئێستا پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام دەیفەرموو ئەریحنا بها یا بلال دڵخۆشمان بکە. ئێ خۆ ئەمە هەر نوێژی دەکەین کاکە وەنیە جێی لێ دەبی بانگ دەدا بەس لۆ دڵخۆش نابی لەبەر چیا یعنی ئەو تامەی نەکردی وەنی ئەو چێژەی نەکردیە کەواتە دەفەرمی هەندێک شت هەیە چێژکردنە دەبی ئەتوو بیچێژی ئەو جە تامی لێ دەکەی وكل ما يكون وكل ما يكون ذوقيا و هەر شتەکیش کە ئەوانە بوو لەوانە بوو کە دەبایە چێژی بکەی تامی بکەی لا یستقیم وصفه بالقول بە قسەکردن نایەتە جێ ئەتو هەبرێ ئەوهایە و خۆشە و کورە ئەوها مەسەن کابرایەک تام و چێژی لە شەو نوێژە کردیا هەبرێ شەو نوێژ خۆشە و تام و چێژی هەیە و ئەخر کابرا هیچ ناگەشتەوەی چ بە نووسین بی چ بە قسە بی ئیلا بەوەی کە بە خۆی بێ فعلیەن جێبەجێ بکە و بگەشتە ئەو چێژەی ئەوجا کە حەلاوەتی. حلو ومرارة المر لا تعرف إلا بالذوق. وەکو شیرنی حەلوای ئەتوێ برێ پاقلاوە شیرنە هەتا کابرا بەخۆی نەیخواتن ها نازانین شیرنی کەیکوە یان تاڵی شتەکی تاڵ هەتا کابرا بە خۆی ئەو شتە تاڵەی نەخواتن یعنی فکری لە بۆ ناچ ناتان نازانی ئەو تاڵیە بە زۆچ خواردی ئەو جە دەزانی کە کووە. كما حكي أن عنيا كتب إلى صاحب له عرفني لذة المجامعة كيف تكون. وەکو کابرایەکی عنی، عنی بەو کەسەی دەگۆترێ کە توانای جیماعی نییە. کابرا کە توانای جیماعی نییە ئەوجە یەکەکە لەو مەرجانەشی لە شەرع دەتوانی مەسەلەن ئافرەت داوای جیابوونەوە بکە لەسەر ئەو مەرجێ کابرا توانای ئەوەی نییە دەرێ کاکە ئەوە چی دەنووسیتن لە مەسەلە نووسراوەی لە بۆ برادەرەکەی دەنووسی دەرێ ئەرێ پێم برێ جیماعکردن تام و چێژی کووە خۆشیەکەی کووە كيف تكون کو دەبیتن ئێخەوە وەنیە فكتب في جوابه يا فلان کابرا لە وەڵامی دەنووسی إني كنت حسبتك عنيا فقط والآن عرفت أنك عني وأحمق. ئەمن وەمزانی ئەتو هەر بەس ئەوەیە کە جیماعت پێ ناکرێتن لەگە خێزانی خۆت ناتانی جیماع بکەی بەس ئێستەوە تێگەشتم کورە ئەتو نەک هەر ئەوەی جێلیشی ئەحمەقیشی لەگەر ئەو بابەتی لأن هذه اللذة الذوقية چکە شتەکی چێژکردنە یعنی تامکردنە إن تصل إليها دەبی بە خۆت پێی بگەی وەنیە ئەوجە دەزانی چیە تعریف ئەوجە دەزانی ئەو شتە چیە وإلا لا يستقيم وصفها بالقول والكتابة ئەگەنا بە قسە و بە نووسین ناگەی ئەو بابەتەی لێ کە ئەمە باسی لۆ گەنجان دەکەین دەرێن ژن هینا خۆشە ئۆهایە ئۆهایە نازان چیە وەنیا تا بە خۆیان دەگەنە ئەو نیعمەتەی. أيها الولد ئەی ڕۆڵە شیرینەکەم بعض مسائلك من هذا من هذا القبيل هەندێک لە داواکاریەکان لەو شێوانەیە یعنی داوات کردی ئەو ئایا چییە چی داوا کردیە الله أعلم کە بزانە مەبەستی چ بووە وأما بعض الذي يستقيم له الجواب بەڵام هەندێک هەیە وەڵامەکەی ڕوونە دەتواندرێ فقد ذكرناه في إحياء العلوم وغيره لە إحياء علوم جوابمان دایتەوە لە غەیری إحياء علومیش نذكر هنا نبذا منه لێرە نبذا منه یعنی کورتەیەکی لێ باس دەکەین ونشير إليه و ئیشارەتی لە بۆ دەکەین فالأول سؤال قد سألتني عن السالك ما وجب عليه پرسیارت لە من کرد دەربارەی ئەو کەسەی کە ڕێگای خوای گەورە دەگریتن چ واجبە لەسەری پێویستە چ بکا؟ فنقول قد وجب على السالك أربعة أمور دەرێم ئەو کەسەی کە ڕێگای خوای گەورە دەگری پێویستە چار شتی لێ بێتە جێ الأول أول الأمر یەکەم شت اعتقاد صحيح بیروباوەڕێکی ڕاستی هەبی لا يكون فيه بدعة نابی ئەو بیر و باوەڕەی تێکەڵی بیدعە بیتن کاکە ئەگەر دەیەوێ ئەو کابرا ڕێی خوا بگری نابی تێکەڵی بیدعەی بکە دووەم توبة نصوح دەبی تەوبەیەکی نەسوحی بکە لا ترجع بعده إلى الزلة لە دوای ئەو نەگەڕێتەوە لە بۆ خلیسکان دووبارە بخلیسچێ و تووشی تاوان بیتەوە الثالث استرضاء الخصوم حتی لا یبقی لأحد علیک حق لەگەر ئەو کەسێک کە مناقەشە دەکەی کە شتەکت لەگەری هەیە برادەرەکە کەسەکە ڕازی بکە ڕەزامەندی وی بەدەست بینە باشە هەتاوەکو هیچ حەقی خەڵکت لەسەر نەمینێتن حەقی خەڵکت لەسەر نەمینێتن کەسەکە برادەرەکە مثلەن شتێک لە بینتان ڕوودەداتن شتەک لە بەینتان ڕوودەدا دوای بیهینەوە یعنی تەوقەشی لەگەر بکە پێکەنینە شتێک بە هەر نەوعک هەوڵ بدە هیچ شتێکت لەسەر خەڵکی نەمینێتن. تحصل علم الشريعة قدر ما تؤدي به أوامر الله تعالى و هەروەها هەوڵ بدە. علمی شەریعەتی خوای پەروەردگاریش بەدەست بینی کە بە ئەندازەی ئەوەی بتوانی فەرمانەکانی خوای پەروەردگار جێبەجێ بکە، یعنی ئەوەندە علمت پێبی کە بتوانی فەرمانەکانی خوای پەروەردگار جێبەجێ بکەی، فالزیادة علی هذا القدر ليس بواجب، زیادە لەسەروەی واجب نییە. یعنی ئەتو هەندێک شت هەیە واجبە ئەتو بیزانی، واجبە بزانی کاتی نوێژەکان، واجبە بزانی نوێژ بە چ بەتاڵ دەبتەوە، ڕوکنەکانی نوێژ، واجبە بزانی مەسەلەن ڕۆژی ڕۆژی بە چ بەتاڵ دەبتەوە، یعنی هەموو ئەو شتانە واجبە ئەتو بیزانی، وەنیا ئەندازەی فێربوونی ئەوانە واجبە. لە پاش ئەوە هەندێک شت هەیە زیادە لە مەسەلەن پێویستیەکە دەڵێ ئەوە واجب نییە. مەسەلەن ئەگەر کابرایەک چووە سەفەرەکی هیچی بەدەست نەکات، لە بیابانەکی بوو بەس تۆز هەبوو، ئەوە کوتێ، یعنی هەندێک شت هەیە پێویست ناکە. یان کابرایەک لە بیابانەکی بوو بەس دوو دۆلکە ئاوی لەکەم بوو، دۆلکەک پیس بوو دۆلکەک خاوێن بوو، چ لەوەی بکە کو دەست نوێژی بشواتن، یان نەیدەزانی چیهان دۆلکەکە پیسە، لەو دوو دۆلکە یەک پیسە یەک خاوێنە، لێی تێک چوە نازانین چیان پیسەکەی، کو دەست نوێژەکەی بشوە بەو ئاوەی، ئەوە زەروری نییە واجب نییە لەسەر دووە نییە، لەبەرئەوەی ئەتو لەوانەیە حاڵەتەکە ئەگەر لە ژیانت جارەک توش بی ئەویش ئەگەر، بەڵام پێویستە لە بۆ مەجموعەک خەڵک بزانن باسی بکەن علمەکە هەبیتن وەنیە وە بێ ئەگەر ئەگەر کەسێک توش بوو حاڵەتێکی وەها بزانن کە بابەتەکە کو حەل دەکرێتن و کو شەرع دەکرێتن. بەڵام ئەتوو کە مەسەلەن کەم وایە شتێکی وا بیتن ئەتوو زەرورە مەسەلەن بزانین نوێژ بە چ بەتاڵ دەبتەوە، بەس ئەوە نا والله أعلم. ثم من علوم الآخرة ما يكون فيه النجاة، لە پاشان لە زانستەکانی قیامەتیش بزانی کاکە کە نەجاتی توی تێدایە کە ئەتوو لێی نەجات بی. حكي أن شبلي رحمه الله خدم 400 أستاذ، حکایەت کرایە شبیلی کە لە 248 کۆچی ئەو کابرا لە دایک بووە، وەکو عارفەک و ئەولیاک بووە ئەو پیاوە بەڕێزە کە دەفەرمێ خزمەتی 400 مامۆستای کردیە. وقال گوتوویەتی قرأت 4000 حديث، 4000 حەدیسم خوێندتەوە. ثم اخترت منها حديثا واحدا، ئێ لە پاشان یەک حەدیثم دیاری کردێ لەو 4000 حەدیثەی. باشە ئەو جەهاتیمە ئیشم بەو حەدیثەی کردیە. وخليت ما سواه، وازم لەوانتکە هینایە. یعنی هەستم کردیە هەر 4000 حەدیثەکە مانام لەو حەدیثەی کۆ کردیتەوە. باشە ئەو حەدیثەم شامل و گشتگیر کردیە، ئیشم بەو حەدیثەی کردیە. لأني تأملت فوجدت خلاصی ونجاتی به فيه، لەبەرئەوەی ئەمن لەو حەدیثەی ڕامایمە دیتیتم نەجات بوونی من ڕزگار بوونم لە ئاگری لەو حەدیثەیدا بووە. وكان علم الأولين والآخرين كله مندرجا فيه، زانستی یەکەمەکان و ئاخیرەکان هەموو خەڵکی هەمووی تێکەڵی ئەو حەدیثە بووە و لەگەڵ ئەو حەدیثە ئاوێتە بووە. فاکتفيت به، ئەمنش ئیکتفام بەو حەدیثەی کرد. بابزان ئەو حەدیثە چییە کە ئەو پیاوە لە 4000 حەدیسی یەک حەدیسی پێی وایە ئەو حەدیثە ڕێگای نەجات و خلاص بوونیتی لە ئاگری دۆزەخ. وذلك أن الرسول صلى الله عليه وسلم قال لبعض أصحابه، رسول الله عليه الصلاة والسلام بە هەندێک لە هاوەڵەکانی دەفەرموێتن اعمل لدنياك بقدر مقامك فيها. طبعا حەدیسەکە ضعیفیشە بەڵام وەکو ئیستیفادە لێکردن دەفەرمێ کار بکە لە بۆ دنیات بە گوێرەی مانەوەت، ئەچەند لە دنیا دەمینێتەوە بۆندە پێ دوایە 1000 ساڵ دەمینێەوە بای 1000 ساری ئیش بکە، بای چەندی دەمینێەوە بە گوێرەی خۆت بە فکری خۆت پێی وایە سعاتەشکە دەمینێەوە بای سعاتەشکە، یعنی ئیشکردنت لە بۆ دنیا هەر بای ئەوەندە بی. واعمل لآخرتك بقدر بقائك فيها، ئیش لە بۆ قیامەتیش بکە بە ئەندازەی ئەوەی تێیدا دەمینیەوە. چەند لە قیامەتی دەمینیەوە بە ڕای خۆت؟ سەعاتەک، دوو سەعات، سارەک، دوو سار، 10 سار، بای چەندی دەمینیەوە بای ئەوەندەی ئیش لە بۆ قیامەتت بکە. واعمل لله بقدر حاجتك إليه، چەندت ئیش بە خوای گەورە هەیە؟ بەو جێرەی پێویستی تو بەخوای گەورە ئەوەندە کار لە بۆ خوای پەروەردگار بکە. بە قەناعەتی خۆت ئەتو چەندت ئیش بە خوای گەورە هەیە؟ پێویستت پێ هەیە یان نا؟ چەندت پێویست پێ هەیە؟ بەو ئەندازەیە ئیشە بۆ خوای پەروەردگار بکە. واعمل للنار بقدر صبرك عليها ئەوەندەش ئیشە بۆ ئاگر بکە بە ئەندازەی ئارام گرتن لەسەری. پێت وایە چەند لە ناو ئاگری دۆزەخ ئەم پێم وایە مەسەلەن برێ پێم وایە کابرا دەرێ سارەک دەتوانم خۆم لە ناو ئاگری ڕابگرم ئێ بای سارەکی تاوان بکە پێم وایە یەک لەحزە دەتوانم ئێ بای ئەوەندەی پێم وایە هیچ ناتانم خۆم لە ناو ئاگری دۆزەخ ڕابگرم بای ئەوەندەی بە قەناعەتی خۆت پێت وایە بای چەندیە ئەیها الولد ئەی ڕۆڵە شیرینەکەم إذا عملت بهذا الحديث ئەگەر ئەتو ئیش بەو حەدیثەی بکەی لا حاجة لك إلى العلم الكثير چ پێویستت بە علمی زۆر نییە بالفعل ماشاءالله حەدیسەکە ضعیفە بە زمانەکانی زۆر بە قووەتە وەنیە دەفەرمێ ئەگەر ئەتو ئیش بەو حەدیسەی بکەی چ پێویستت بەوەی نییە کۆ مەرەک علمی لە خۆ خڕکەی و علمی فران و فران و فران و هەمووی خڕکەیەوە نات وەرە ئیش بەوەی بکە بەسە وتأمل في حكاية أخرى ئەجە وەرە لەگەرە من ڕابمێنی لەو چیڕۆکەش کە لە بۆت دەگێڕمەوە وهي أن حاتم الأصم كان من أصحاب شقيق البرخي بلخي حاتمی ئەسەم هاوڕێ و برادری شەقیقی بەلخیعی بووە رحمه الله تعالی عليهما ڕەحمەت خوایان لێبی ئەوجا ئەو دوو پیاوە هەردووکیان لە عارفەکانن دیارن یعنی مەشهورن ئەوانە فسأله يوما وقال صاحبتني منذ ثلاثين سنة ما حصلك فيها دەفەرمێ پرسیاری لێ دەکا ڕۆژەکیان دەرێ کاکە ئەتوو نیزیکەی سی ساڵە برادەرایەتی من دەکەی ئەرێ چت لە من ئیسفادە کردیە چت لە من دیتیە سبحان اللە ئەوە زۆر بە قوەتە ئەو قسەیە ئێستا با بێ پرسیارەکان جواب داتەوە زۆر زۆر بە قوەتە دەفەرمی قال حصلت ثمانية فوائد من العلم هەشت سوودم لە تۆ بینیە وهي تكفيني من ئەوەندەشم بەسە لأني أرجو خلاصي ونجاتي فيها چونکە ئەمن ڕەجام وایە تەمەنام وایە ئەو هەشت سوودەی کە لە توم بینیە لەو علمە ڕجام وایە نەجاتم بدە لە دۆزەخ. فقال شقیق ما هی؟ شەقیق وتی کاکە ئەتو چییە حاتەم چ ئیسفادە لە من کردی ئەو هەشت سوودەیە چییە؟ با بزانین حاتەم دەفەرمێت الفائدة الأولى فائدەی یەکەم سوودی یەکەم ئین دەڵێ أني نظرت إلى الخلق فرأیت کل منهم محبوبا ومعشوقا یحبه ویعشقه ئەمن تەماشای ئەو خەڵکەم کرد بینیم هەر کەسە و خۆشەویستێکی هەیە معشوقەکی هەیە کەسەکی هەیە خۆشی دەوێ و عاشقی بووە تەمەشا دەکەم ئەو خەڵکە هەمووی عاشقی ئەولا ئەولایە عاشقی کەسەکیە وبعض ذلك المحبوب یصاحبه الی مرض الموت هەندێک لەو خۆشەویستیانە ئەوانەی کە خۆشی دەوێن لەگەری دێ هەتا کاتی مردنیشی هەر خۆشی دەوێ و بعضه یصاحبه الی شفر القبر و هەندێکیش لەگەری دێ ئەو شتانەی کە خۆشی دەوێ و خۆشویستنەکە هەتا ناو گۆڕەکەشی هەندێک هەتا سەر گۆڕێ لەگەری دێن هەندێک هەتا ناو گۆڕەکەشی لەگەری دێن ثم يرجع كله ويتركه فريدا وحيدا لە پاشان هەر هەموو ئەوانەی کە ئەو کەسەیان خۆش دەویست باشە ئەو کەسە خۆشەویستیان بوو ئەو خۆشەویستی ئەوان بوو هەر هەمووی دەگەڕێنەوە ويتركه فريدا وحيدا بەتەنها بە تاق تەنها بەجی دێنن ولا يدخل معه في قبره منه أحد هیچ کەسێک لەگەڕەوی داخلی ناو ئەو گۆڕە و ئەو قەبرەی نابیتن. فتفکرت وقلت، ئەمنیش فکرم کردەوە گۆتم، افضل محبوب المرء ما يدخل معه في قبره ويؤنسه فيه فما وجدته الا اعمال الصالحە، گۆتم با ئەمنیش خۆشەویستێکی لە بۆ خۆم ببینمەوە کاکە خۆشەویسترین شتێک لە بۆ کەسە کە خۆشی بوێ بەڵام ئەو خۆشەویستیەم داوا کرد کە لەگەڵم بچیتە ناو قەبرم، ویؤنسه فیه، دڵدانەوەم لەگەر بکە لەناو گۆڕەکەم. لە دوو ئەوەی گەڕام، نەمدیتەوە، زۆر گەڕام، نەمدیتەوە هیچ شتەک ئیلا ئەوە نەبی کردەوە چاکەکان. بینیم کردەوە چاکەکان کە ئەتو خۆشت بوێ، عاشقی کردەوە چاکەکانت بی، ئەو خۆشەویستیە وازت لێ ناینی هەتا ناو قەبرەکەشت. لەناو قەبرەکەشت دڵدانەوەت دەکا. لێ. ئەوەم هەڵبژارد، فاخذتها محبوبا لی، کردمە خۆشەویستی خۆم، ئەوانە هەر کەسە خۆشەویستێکیان هەیە، ئەمنیش ئەوم کردە خۆشەویستی خۆم، لتکون سراجا یان سراجا فی قبری، هەتاوەکو ببێتە چرایەکی ڕووناککەرەوە لەناو گۆڕەکەم، وتؤنسی فیه ولا تترکنی فریدا، دڵدانەوەم بکاتن و بەتەنها بەجیم نەهێڵیتن. الفائدە الثانیە، سوودی دووەم کە لە لەو علم و زانستەم بینیە، انی رأیت الخلق یقتدون اهواءهم ویبادرون الی مردات انفسهم. ئەم بینیم خەڵکانێک هەیە تەمشای ئەو خەڵکانە دەکەم شوێنی حەز و ئارەزویان کەوتونە بەرە ئەو شتانە دەڕۆن کە نەفسیان عەزیان لێیە. مردات الانفسهم ئەوانەی کە نەفس پێی خۆشە و حەزی لێیە. تەمەشام کرد ئەوانە بە دوو ئەوانە کەتوونە ئەوانە کردیتیانە یەقتەدون پێشەوای خۆیان. فتأملت في قوله تعالى ئەمنیش ڕامام لە فەرمایشتەکەی خوای گەورە کە دەفەرمێ وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. وتيقنت أن القرآن حق صادق. خۆ ئەمە یەقینم هەیە کە قورئان ڕاستە وەنیە حەقە ڕاستە. لۆیە فبادرت الى خلاف نفسی کورە گۆتم وەڵی دەبی پێچەوانەی نەفسم بکەم چونکە قورئان دەفەرمێ وەنەهە النفس عن الهوى ئەوەی پێچەوانەی نەفسی بکاتن وەنیە ئەوجا فإن الجنة هي المأوى. لۆیە دەفەرمێ وتشمرت لمجاهدتها ئەمنش خۆم هەر کرد و خۆم گورج و گۆڵ کرد و ڕووبەڕووی نەفسم ببمەوە وما متعتها بهواها حتى ارتضيت یان ارتضت لطاعة الله تعالى وانتقاد لها. دەفەرمێ خۆم گورج و گۆڵ کرد و و بەرەو ئەوە ڕۆشتم وما متعتها هیچ خۆشیەکم لە نەفس و هەوا و ئارەزوومدا نەبینی حتى ارتضيت لطاعة الله تعالى هەتا وەکو نەفسم ملکەچ بکەم و گەردەن کەچ بکەم لە بۆ فەرمانەکانی خوای پەروەردگار. انقادت لها انقادت لها انقیاد تەسمیل بوون تەسمیلی خوای پەروەردگار بی نەفسم. کەواتە تەمەشا چم کرد ئەمن ئەو ئەوهایان کرد خەڵکەکە ئەوها دەکەن ئەمنیش ئەوهام کرد کە شوێنی ئەوە بم. ئەو دوسێ فایدەمان کۆتە باش. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.